درێ لە گفتوگوەکانە زۆرینەی جێبکرێتەوە لە پەیامی کارکردنی حکومەتی هەرێمی کوردستانە. بەڵام ئەمە پرۆژەیەک نییە بۆ وەرگرتنی پۆستێکی معەن. ئەمە داتاشینی مەوقعێک نییە، نزرگەیەک نییە بۆ ئەوەی بزوتنەوەی گۆڕان ئەم شتانەمان بنیێ ئەم پرۆژەیەمان پێەیە. ئەم پرۆژەیەمان پێەیە بۆ سەرتاسەری حکومەتی هەرێمی کوردستانە، بۆ داخوازی هاوڵاتیانە، بۆ چاکسازیە لە سیستەمی سیاسی وڵاتە، بۆ گەڕانەوەی شکۆیە بۆ دادوەریەکانە، بۆ گەڕانەوەی شکۆیە بۆ هێزی پێشمەرگەیە، بۆ گەڕانەوەی عدالەتی کۆمەڵایەتیە لە وەزارەتی پەروەردە و داراییە، بۆ کەشفکردنی داهاتی ناوخۆیە، بۆ هێنانی داهاتی گشتی بە شێوازێکی شەفاف، بۆ دابەشکردنی داهاتەکان بەسەر پارێزگا و ناوچەکانە بە پێی عدالەت و سزارەدانی ئەم پارێزگا و ئەو پارێزگایە. ئەم پرۆژەی ئێمە دروستکردنی جەوێکی کارکردنە بە یەکەوە. ئەم پرۆژانە بۆ ئەوە نییە بەهای باڵای بزوتنەوەی گۆڕانزیاکەین لەم کابینەیە یا پۆست داواکەین ئێمە خاوەنی ئەم پرۆژەین پێویستە ئەم پۆستەمان هەبێت. ئەم پرۆژەیە شێوازی کارکردنی دەستە جەمعیە بۆ خزمەتی تاچی کوردی.